زانکۆیەکی ژاپۆنی کنە و پشکنین بۆ شوێنەواری مێژووی چەرموو لە چەمچەماڵ ئەنجام دەدات. بواگە دەربوون لە کنە و پشکنینەکە، ڕێگایەکی پرچاڵ و چۆڵیمان بڕی تا گەیشتینە سەرموو. لەوێ ئاشنا بووین بە پرۆسەی کنە و پشکنینی ئەو زانکۆ ژاپۆنیە. ئێمە دەستمان بە کنە و پشکنین و هەڵدانەوەی چەرموو کرد بۆ ئەوەی بزانین مرۆڤ چۆن هاتوون بۆ ئێرە و ماونەتەوە، لا چۆنێتی ژیان و کەلوپەلەکان مانکۆڵیوەتەوە. ئەم گوندە بە تەواوی جیاوازە لە گوندە سەرەتایەکانی دیکە. من شۆک بووم کاتێک کۆمەڵێک زانیاری نوێم بۆ دەرکەوت لەسەر چەرموو. هەروەها تێگەشتم کە چۆن ئەم شوێنە بەهۆی گونجاوی ناوچەکەوە کراوە تا یەکەم شوێنی مانەوەی مرۆڤ. نوێنەری زانکۆی تسوکوبای ژاپۆنی کە سەرپەرشتی پرۆسەی کنە و پشکنینەکەی دەکرد ئاماژەی بووە کرد کنە و پشکنینەکەیان بە هاوکاری بەڕێبەرایەتی شوێنەواری سلێمانی ئەنجام داوە. شوێنەواری سلێمانی بەباشی هاوکاریان کردووین لە دۆزینەوە و گەیشتن بە زانیاریەکان. درەغیان نەکردووە. من زۆر دڵخۆشم بەو کارە. چەرموو کۆنترین گوندی کشتوکاڵیە. پێویستی بە بەدواداچوون و ماندووبوونی زۆر هەیە. گرنگی ئەم شوێنە تەنها بۆ ناوچەکە نییە، بەڵکو بۆ هەموو جیهانە. هەرەمەوای کرد ئێمە لە ژاپۆنەوە بین بۆ ئەم شوێنە. بە پێوەند زمانی کە پێی گەیشتوون کنە و پشکنینی زانکۆ ژاپۆنیەکە دەرێخات کە مێژوو شوێنەواری چەرموو لە چەمچەماڵ زۆر کۆنترە لەو مێژوانەی کە پێشتر جێگیر کراون و باسیان لەوە کردووە کە مێژووی سەرهەڵدانی ژیان لە گوندی چەرموو بۆ 7500 ساڵ پێش زاین دەگەڕێتەوە. عومەر غەریب، کورساد نیوز، گوندی چەرموو لە قەزای چەمچەماڵ.